ئەمە ئیدارەی گەرمیانە ئەم ئۆتۆمبیلە دیارە تووشی ڕووداوی هاتوچۆ بووە بەڵام شۆفێرەکەی سوێنی خواردووە کە نابێ بۆسێ بەڕاستی دیمەنێکی تراژیدیە سیرکەن لە تایەکانی بەبەریەوە نەماوە ئۆتۆمبیلەکە وەکو دەرەکەوێ توێتا کراونە بەڕاستی ئەمە تۆ بڵێ هاتوچۆ بیبینێ بڵێ چی بەڕاستی دیمەنێکی سەرسوڕهێنەرە ئەم دیمەنە ئەگەر بە چاوی خۆم نەمبینیان لەوەشێ باوەڕم نەکردیان